ڕەنگەز پەرستی لە جیان و لە کۆندا زۆر باو بۆ بەشێکی کەمی خەڵکی سەر گۆی زەوی سەردەستە و خاوەنکار بوون و بەشێکی زۆریشی ژێردەستە و کۆیلە و چەوساوە بوون. بەوە کارێک لەو کارەکانی ڕەنگەز پەرستی جیاکاری ڕەگەزیان دەگەڵدا کردەوە. بە زمانی ئینگلیسی پێی دەوترێت رایسیزم کە ئێستا وەک کارێکی قێزەون و ناوامرۆڤانە تەماشای دەکرێت لە جارنامەی گەردوونی مافەکانی مرۆڤدا نووسراوەتەوە کە مرۆڤ لە ژیانیدا هەموو یەکسانن. ئیمامی عەلی ڕەزای خوای لێبێت پێشتر فەرموویەتی بە ئازادی لەدایک دەبین و دەبێت بە ئازادی بژین. گەورەترین پرۆسەی رایسیزم لە سەردەمی ئێستایشدا هەندێک کەس هەر لە ناخیاندا ماوەتەوە. جیاوازی نێوان ڕەشپێست و سپی پێستەکانە، بەڵام ئاینەکان زۆرینەیان یەکتری دەچەوسێننەوە. بە دەگمەن ئاینێکە یەکچەوسانەوەی دژی ئاینێکی تری ئەنجام نەدابێت. بە ئێستاشەوە بەشێک لە دیندارەکان رایسیستن. لە سەردەمی ئاریەکان یان هیندۆ ئەوروپیەکان بۆ یەکەم جار جیاکاری چینایەتی دروست بووە. ئەوی جیاکردنەوەی چینی سەرەوە بوو لە چینی خوارەوە. یەکەم هەنگاویان هاوسەرگیری لە نێوان چینەکاندا قەدەغە کرد. دواتر سەربازەکانی سپارتا کە ژمارەیەکی کەم بوون ڕەگەز پەرستیان ئەنجامدا، ژمارەیەکی کەم فەرمانڕەوایی زۆرینەکەیان دەکرد. مافی سیاسی و مەدەنییان لێستان بوونەوە و نەیاندەهێشت بەشداری بکەن. لە سەدەی نوێژدا لە سەردەمی نازیەکاندا لە ئەڵمانیا دەستی کرد بەجێکردنی حکمێکی ڕەگەزپەرستانە. فەرمانی دەرکرد کە نابێت ئاریەکان لەگەڵ جووەکان هاوسەرگیری بکەن و مافی ژیانی لە جووەکان سەندەوە. سیستمی ئەپارتاید لە ئەفریقا لە دەستورە بەیاسایی نووسرابوو کە مافی سپی پێستەکان زیاترە لە ڕەشپێستەکان لە ئەفریقادا. لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیشدا کوردی شێکێک بوو لەو گەلانەی لەسەر دەستی تورک و فارس و عەرەب بە ڕێژەی جیاواز کوژران و لەناوبران، لەبەرەوەی لە ڕەگەزی ئەوان جیاواز بوون. هەرچەندە لە سەردەمی محەممەد درودی خوای لێبێ پێغەمبەری ئیسلام کۆیلەیەتی و ڕەگەزپەرستی قەدەغە کرا بوو، بەڵام زانایانی ئاینی عەرەب فەرمانی زیندەبەچاڵکردنی کوردیان لە ڕووی ئاینیەوە پەسەند کرد. لە کاتێکدا هەڵگری هەمان ئاینی ئەوان بوو. هەروەها لە دەستوری لایبریادا هاتووە جگە لە ڕەشپێست کەسی تر ناتوانێت ڕەگەزنامەی ئەو وڵاتە هەڵبگرێت. یەکێک لە هۆکارەکانی ڕەگەزپەرستی ئەوەیە کە هەر مرۆڤێک هەڵگری ڕۆشنبیریەکی جیاوازە لەوەی ترە، ئەوەش دەبێت ئەوەی ئەوە ببنە ڕکابەر. ئەمە ڕای دکتۆرە ڤیکتۆریا ئایسسە لە زانکۆی وێسترن ئۆرانیۆ لە لەندەن. لە بەرامبەر ئەم بیرە ڕەگەزپەرستانەیەدا بیری بەرەڵستکاریش بوونی هەبووە، وەک ماندێلا لە باشووری ئەفریقا و دروستبوونی کۆمەڵەی جیاوازی جوو دژی ئەڵمانیای نازی و دروستبوونی هێزە کوردیەکان دژی سیستەمی عەرەب و فارس و تورک. لە ڕووی یاسایی و پەیوەندی نێودەوڵەتەکانیشەوە کە ئەم جۆرە ڕەفتارە لە ئێستادا بێزراوە. بۆیە کاتێک لە ناو یاریگایەکدا هاندەرانی سپی پێست مۆزێک بۆ یاریزانێکی ڕەشپێست هەڵدەدەن بەکاری قێزەون ئەژمار دەگرێت و میدیاکانی جیان سەرنجیان دەچێتە سەر هەڵدانی ڕووداوی مۆزێک بۆ یاریگەرێکی ئەفریقی لەوەی کە ئەنجامی یاریەکە زۆرتر بڵاو دەبێتەوە. بۆیە بەردەوام خۆتی لێ بە دوور بگرە و بیر لەوە مەکەرەوە هەرگیز ئازاری هیچ مرۆڤێک بدەیت لە کۆمنت و پۆست و قسەکردنەکاندا بۆ ئەوەی وەک مرۆڤی قێزەون دەرنەکەویت. هەروەها وەک مرۆڤێکی مۆدێرن هەمیشە ئەوە لەبیر نەگەیت کەسێک هێرشی ڕەگەزپەرستانی بۆ سەر کەسێکی تر ئەنجامدا. ئەگەر نەتوانی بەرگری لێ بکەیت بە چاوێکی بێزراوە تەماشای بکە، چونکە تۆکە کوردزمانیت و نەتەوەت کوردە قوربانی دەسی بیری ڕایسیستەکانیت. بۆ زانیاری زیاتر و بینینی ڤیدیۆی زیاتر سەبسکرایبی چەناڵی یوتیوبی DSG Online بکەن. زۆر سپاس، کاتێکی خۆش.